Kale binaran, du mevanin min hene, taban her du mevanin min, du cihin giringin. Dirşanlamak mamusay zankuyi, uçav deri siyasiye, lişara zud gelmeye. Doktor Mahmut Abbas, siyasan madarca Teksas, keyfada koşa doktor, beriya du seyşavan, du gecbin boyu, teyik iş muayyidin, sersaktin Biden iji. Es başı di pisiyar el tegem. Lime beslamın et gel kayk dirşad bağım. Kayk dirşad taban ekerime basi havuzi şara zor keyin. Halabçe, hormal, seyisayık, او ناوچه یکی که لون ناوچه نه که به هوی سیاستی رژیم کانی پیش از عراق تخت بوده به هزاران کس بودن قربانی محمد حاجی محمود لطانیش سی سایقی و ابزار مزول تو دور نیه لگول خانه پیش همو کسی که پیش بینی کرد که بایدن سر دکه زور دلیش خوش بود که بایدن سر بکه سر کود سر انجی تو لسر مچیه بله شوتم باش و سلام ل تو ل بینرانی کردستان بیست شوار ولی میوانی برزیش من ل امریکا و دیار دیموکراتی خوازکانی دنیا و آنی که امید کن با مسائل آشتی و گرانوی حرمت با بهاکانی دیموکراسی و مافی مروف و دیموکراتی زکردنی ناو خوی دولت کان و آوانه هیا همویان با دلی که گرم و چاوری آوان اکید که بایدن در بچه چون که اما زنین بایدن لا حملات انتخابية بومان در كوتكا بايدن و ديمقراطة كان نوان رايتي بها كاني أمريكا أكن أو بها يعني كالدواي كوتاي هاتني شر سار دو أمريكا إيشان لسر أكا و أيوه ببن با هزي نرمي أمريكا بو كنترول كردني جيهان و بو أوشواناني كا أيوه بيغي خوي تيابي و بنتيجش غلا استمديدو غلا چوساوا كان لم بها يعني سودمن أبن و أبنا سودمن دي كم لم لسر كوتني بها كاني ديمقراطي وما فكاني مروف جنابت باسی شارزور و حلبجو آوانت کرد که بشه کن لکردستان کردستان بگشتی سوتماکی زمانی شری سارد و کاتی دابشبونی جیهان با بلوککانی اشتراکی و سرمایه داری و دوای سرکوتنی بلوکی سرمایه داری و با جیهانی بونی با حکانی امریکا و با حکانی سرمایه داری که مسئله دیموکراتی و مافی مروفه امریکا پشتیوانی و وقت نیونری بلوکی دیموکراسی ناصره و وقت پاریزری دیموکراسی و تنانت لدوای 11 سپتامبر و امریکا نیونرایتی او تیاری کردوه که نیونری بلاو کردنه و با دیموکراتی زکردنی جیهانه و تنانت لم پیناوی شری کردوه اما از این هوکاری روخاندنی صدام و با ازل عراقه بیانوه گورکی اویه که امولاتا سر رای امنو آسایشی ناوخو گلانی خوی لسر لجرد صلاتیا آسودانین مترسیه بوسر دوروبر و بوسر امن و آسایشی ناوچه کونی و دولتی و هر وها پیش اوش افغانستان و دواتر تند کردنوی جلوی کاملک دولتی تر لناوچه که و یارمتیدانی گلانی ناوچه که بو اوی که جورک لحراک و لجوله بکن بو اوی بتوانن سیستمکانی خویان بگورن کواتا اوی که لکاک حموتی و اوشی که دیموکراسی خوازکانی دنیا است چاو دیری اکن هر بشه که لو پروسا لو بابلین حمله جیهانی که هیا که بچاوی که امید و تماشای او اکن امریکا بگره تاو با پاراستنی ام بهایانی خوی چون که لسردمی ترم براسی ام بهایانا بجورگ لجورکان امریکا وازی له نابون و تنانت ای کردن قربانی شتی زور بسیط بینین لسردمی ترم دستی وردانکانی دولتا کانی نادیمو یا خود دولتا بابلین نادیموکراتیا کان هیا یا خود او دولتانی که جورگ حزی هیمنیان هیا لنمونه ترکیا که لسردمی ترم دستی وردانکانی ترکیا لسوریا لعراق لهرمی کردستان تناند لقوقاز ولافریقا ولم شونانا بشی اوی کی زور سیر تناند قصه لسر او اکر دستی وردانی لیمن هیا و ام دستی وردانانا بشی اوی کی زور سیر فراوان بون و هبون و امریکاش لبران بر امیا بیدنگ بو و تناند دستی وردانی ایران من بینی که هولی ادال العراق با شویق لشوکان هیمنی خوی زیاد بکا و تنانت آجبونوی امریکا هبو یعنی هنگاو هبو با آجبونوی لگل کوریای باکورا که نمونه ولاتی که نا دیموکراسیه و با پیوزبونو یا خود بتوبونی پیوندیکانی امریکا من ابینی لگل اولاتانی که بله قائد لشات ديموكراسي حساب بونا كان وبيني مان كلك لا لقل سعودية بله قائد لشات طبعا لقل سعودية لزمني قائد لشات طبعا أمي زيد تربح سيخوة كي نوصى جبركو أمريكا ولاتي كي خوان كاريجيريا لنا وشكي بتي إما باسي كردستان كين خود زاني كردستان لشقي
جيوبوليتيكا هل كوتوا كيستا من المنانك زوري لسره اما باسيا وزيات ركين اگر طبعا ما يرمتيت ما بس تامنا بكم جم ميواني خواه دكتور محمود عباس سياسة مدارج تكساس دكتور دمانت باش با بری هر تشتیکی پیروز باهی لیتت کم جبر کو از دزانم و لکردستان بیستو چارجی به گمان تایید خواه یا مطلق با بایدن نشان دا بو طبعا او بایدن هاد سروگ بارزانی جید بیجه پیروز باهی لها والی خواه بایدن دکم تو زانی بایدن دگلک ویزگان دا هم سرادان کردستان کریه هم لکوش کاسپی برپسین کردان سروگ بارزانی و سروگ حکومت ریما کردستان آلین دن دیتیه دیدناته طبعا خلق کردستانی دی به پرانی دل خوشم بسرکت نا بایدن دی بایدن چه بکه گلو؟ بومه ها بومه سپاس که که سلاو ریز شترش جی موانی ترش جی بینری دلارا راستی از گلک خوشمو که گوتو داخویا کرن ایش برگو ده طبعا گلک خاد برده هن از یک پورتایی بیجم ایش هندرو وقتی گوتل امریکا لی میزینه طبعا گلک وی گوهرتنه که بخیوه لفحاتنا لفخستنا گو ترامپ کرید هندرو جواکا ملت امریکی ده وکه چنان یعنی جه یعنی نجات پرستی اگو خصنا ناو ملاد دل بیداری تندرستی اگو خرا کر آریکاری اگو برین هاش جش طلبارات هاتا کرن جش ملاد جوه بشیف مگه یعنی مالی وانا فقیر یه بودکاری بیجه دبن نیوی و بخوار دا گلک زردستی سرواد هاتا کرن رایت بخوار دکم افتمام دمکوی بخوی حتا وانا سراست نیبکی اوش به آلی که جهندری ولد که هنک خال ندی هنه بس یا سرکه براسی چما می پشکرتیا بایدن و پرتیا دیموکرات دکر طبعا هوا از دیموکرات مست پرتیا دیموکرات هم ویدی لیو تیبت او بخوا می پشکرتیا با یعنی باری ساندرز دکر باری ساندرز گو بسر کتوان از ای گلی که خوشتر با ماما بس جب سر نکت دیسان که بایدن گلی که جه ریزیش مرا یک جه از باور دکم و او تکیلیه گو ها تکرن امریکیا به باشوری کردستان دوخته هل پجارتنی دوخته گو استفسا چه بو و ریفراندوم چه بو و پشگرتی های نه ها تکرن و او خرابو ها تکرن و کرکو چو او یک جوا خرابوی گو ترامپ از باور دکم درکت به اندرکت به دستیته ها یا ده دوا رجلاتی فراتی تدمیزی بیرا ما به چکر وقتی گو بریاری ده در رجلا ده گو گوزی لشکر بکشه نمو چقا خرابون خست رجلاتی فراتی ده یعنی چه عفرین یجگی حتی چابی خوش گردیده او نه افخال نه طبعا هنه کدیش گه هنه افخال نه گوهشت گو از براستی گلی که خوش مخته گو بایدن بری او ترامپ هره طبعا خال نه دیه هنه ام نه دوی واریده نه بس از سر پرساته وی چه بکید ورده طبعا برین هاش که ام بایدن ناز دیکن بایدن وقتی گو هید هل پجارتنا اول ده بو وقتی جیگری سروب بو هنگی ما جاره که دی جاره پیر روش نو ما دی یعنی پیر حتی آخفتی اوینا دی رو کاملات کرد و خوشی که پید زانی بو یعنی سالا نو تو یکی و حتی رو جایی رو اونا گلک جاره سر پیش گره که کاملات کرد سکنیا و خوشی دیتیا و دجمنه کرد ناز دیگه و خوال کرد ناز دیگه و دزانی بو کرد کاملات یعنی کتفگر چه قاسی برجواندی و برجواندی امریکی لف یعنی دیگه هف دروجلاتی نوید او یک جوا خالی گو بایدن هر تمش که دوباره دکر یعنی جار که اونه دو و یاد دو هاش که جیگر آوی نا کامل هرس یعنی بریار آوی نا دو وقتی گو دیجی ترامپ سکنی وقتی ترامپ خواست لشکر بکشینی اوینا بگوری طبعا بهنک سناتوری امریکی یه حتی یه جب کمارش که پیرسته که اینگی دویده میده انو ام چینا به ام بکشینن ام پیشگرتیا یعنی هیزه که کردی او خود ناوی کردانا آنی گو هیزه که گو بری تکلی مگله که پفر کرد دیجه داعش او ده هاتیا ایرو دف دف جواد برده او تو اد هیلی میدانی ده افتشتکی ناکوی نوجدانی و نظم یعنی اخلاقی ها سیاسی ته قبول ناکه او بریارا و نادوی کلی که در جگره نها کامل هرس براسی از ریز احترامی جرده گرم او بریارا و ناگله که جهی ریزه ها از بحور دکم دم آوری دا او تکلیه بایدنی گوبرین هف سروکس مسعود برزانی را از بحور ناک مویش بیر بکه از بحور دکم و او دبلوماسی گو بکم نکوچکا سپیده ای رو وقتی گو بکارتن او کسی گو بین از بحور دکم و بیت مامی بشعب بگرم یک جوا خالا گون هم دبینن جیمز جیفری ای رو استقالا خود و از گلی که خوش مگو جیمز جیفری چو یکی دیو بکوی دو ساوی دا از بحور دکم بله بله دکتور اوجی پرسک دی پرسک ما بطبعا لی ما بس ما بچه ملای کای درشات کای درشات او دکتر محمد عثمان سیاست مدارک عراقی کرده لتكساس دجيت طبعا او باسي زور برسي جيرين كبالام ما بس ما برسيك بروجين طبعا لسراسي دنيا لسراسي ولاطاني ناوچكاش دنيا حتى ولاطاني كدوستي كرديش بنا خويا بدوستي كردي انا صندوق هيك ولاتي هيك سروك ولاتي جرعتي وين نبوه بلي من كردستاني باسي كردستاني سربخو بكا
بلام جو بايدن لگل سروک بارزانی که سروک بارزانی خوی لدوا کتبه که باسه که جو بايدن به سروک بارزانی و تویتی ایم لجیان دا دولتی سربخوی کردستان دبینین. دکتر محمود عثمانیش باسی لوی که جو بايدن باش لتاریخ محمود عباس ببوره. باسی لوی کرد که زور بايدن لمیجوی کرتی دگد. که واتا جو بايدن استال هرامی دست حالات سروکی زلهسترین ولاتی دنیای که زورترین کاریگه لناوچه ایم دایه. تاریخ ایمه باش دزانه، پیتوایه حتنی او گران کاری رشه دروز ده بی؟ به دلنیایی همو ولاتانی جیهان لبرجواندی خویانه و تماشای هلبجاردنی امریکا کن. ایمه وکو کرد و وکو خلکی کردستان ما فی خومانه کلا برجواندی خومان و خلکی کردستانه و تماشای هەڵبژاردنەکانی ئەمریکا و نەتیجەکەی بکەین. ئێمە وەکو کورد کە ئەخوێنینەوە کە تەماشای ڕابردووی ترامپ ئەکەین لەگەڵ بایدن بۆمان دەرەکەوێت کە بایدن سەر ڕای ئەوەی کە شارەزایەکی باشی هەیە، سیاسیەکی عریقا، خاوەن ئەزموونێکی سیاسی گەورەیە لە بواری سیاسەتی خارجییە و بەتایبەتیش لە ڕۆژهەڵاتی ناوەڕاست و بەتایبەتی شارەزایەکی باشی وەزعی عێراقا و شارەزایەکی باشی وەزعی کوردستانیشە. ئەڵبەتە بایدن پێش ڕوخانی عێراق هاتووەتە کوردستان، واتە پێش ڕوخانی سەدام هاتووەتە کوردستان، و بایدن پێش ئەوەش کە لەگەڵ سەرۆک بارزانی ئەو قسەیە بکا قسەیەکی تری پێشتریشی هەیە کە وتوێتی کوردەکان تەنها چیاکان پشتیوانیان نین لە مەودوا. ئەمە قسەیەکی ترەوە ئەم پەیامەی دواییشی کە بەڕێ سەرۆکی هەرێمی کوردستانی داوە ئەو کات کە لە تەمەنی منوتەوە ئێمە کوردستانی سەربەخۆ ئەبینین. ئەمانە ئەبنە دەرفەتێک، ئەبنە دەرگایەک بۆ ئەوەی دیبلۆماسیەتی کوردی بتوانێت لەم ڕێگەیەوە و لە زەمینە سازی بکا بۆ باشتر ناساندن و دۆزینەوەی دەرفەت بۆ بەکارخستنی ئەم هێزە نەرمەی ئەمریکاوە. دوای 2003 پرۆسی ئازادی عێراق لە کوچکی سپی لە سەردەمی جۆرج بۆشی کۆر لە سەردەمی ئۆباما زۆرجار پێشوازی لە سەرۆک بارزانی بەرپرسە کوردەکان کراوە لەوێ. بەڵام لە سەردەمی ترامپ دەرگای کوچکی سپی بەڕووی سەرکردە کوردەکان داخراوە. پێت وایە سەردەمی بایدنی دیم دەرگایە دەکرێتەوە دیالۆگێکی دەکا؟ بەدڵنیایی من لە پرسیارەکەی پێش ئەم پرسیارەشا باسی ئەوەم کرد، وتم دەرفەتی گەلانی چەوساوە لە وجهە نەزەر و لە تێڕوانینی بایدنە ئەدۆزینەوە تاکو تێڕوانینی تەواو بەرژەوەندخوازانەی ترەمپ، چونکە ئەو ئەداتەی کە ترەمپ سیاسەتی پێ ئەکرد لە ڕاستیە گەلی کوردستان لەم ڕۆوە لاوازەوە. ئەم زەمینە سازی نییە بۆ ئەوەی ئەم میکانیزمی بەدەستەوە بێ بتوانێت خۆ گونجاندن لەگەڵ سیاسەتەکانی ترەمپ بکات، چونکە ترەمپ بەدوای بەرژەوەندیە ئەگەڕا بەتایبەتیش بەدوای بەرژەوەندی ئابوورییە و باس تەنانەت ئەو باسی لە بازرگانیەکی سیاسی ئەکرد و ئەو بە شێوازێکی زۆر بازرگانانە سیاسەتی ئەکرد کە ئەمە لەگەڵ بەرژەوەندیەکانی گەلانی چەوساوی وەک ئێمەی کوردان ناگونجێ. بۆیە سیاسەتی چاوەڕوانکراوی بایدن کە درێژکراوی سیاسەتی ئۆباما و سیاسەتی دیموکراتەکانە و لە حملەی ئینتخاباتیش ئێمە بینیمان کە جەختی لەسەر ئەمە کردەوە و ئەو ڕابردۆشی کە جەنابت باست کرد و ئەو پەیوەندیە بەهێزەشی کە لەگەڵ سەرکردایەتی سیاسی کوردستان و بەتایبەتی جەنابی سەرۆک بارزانی هەیەتی ئەکرێ ئەمانە هەموویان ببنە زەمینە سازی بۆ ئەوەی ئێمە بتوانین میکانیزمی خۆمان لەگەڵ ئەم جۆرە تەوەجوهاتەی سیاسی بگونجێنین و بە دڵنیایی ئێمە باشتر ئەتوانین نزیک بینەوە لەم جۆرە لە سیاست، بندەست ناتوانن بە بازرگانانە بە شێوەی بازرگانی و وجهە نەزەری بازرگانی سیاست کەن. ڕێگەی خۆ گونجاندن لەگەڵ سیاسەتی دیبلۆماسی. بەڵێ دکتۆر مەحموود، طبعاً گرنگە، گەلێکی گرنگە سەرۆکی مەزنترین و زەلهێزترین وڵاتی دنیای باش لە تاریخا کوردان دەبگەهێنەوەسا. یعنی باش و گەلێک جاران سەردانا کوردستانی جی کرێ بە پرۆژەی تەقسیمکردنا عێراقی هەبە لە ڕۆژاوای کوردستانی لەوە ڕەوشاوەیە باش بزان بە طبعاً کورد چی بکەین گەلو؟ تاچان گرنگە نەها و شۆندا کورد سیاسەتێک هەبە دە چارچوبێ ستراتیجیەکی هەبەش نەخشەڕەیەکی هەبەش پرۆپۆزالێکی هەبە شلوبیەکا بێس لە ئەمریکا طرحات و محاتین خوب و کوشکاس بی بکه براسی پرسه که گلگی گرنگه به طیبت چه قاسی ده امریکا برجواندی ملاتی کرد را به گریدان گو ام نسر وی بنگه بین گمکار بین وی برجواندی به پاریزن و ایدیس اجدسته مهره. یعنی ترامپ بایدن چه ادارای به چه دیموکرات به چه کامیل هرس به
به چه قاسی ایرکاری به مر بکی و پیشکش بکی جمرا وقتی گو ام نکار بین وی نا بپاریزن وی بر جواندی قزنجی که جه بکن دی سانه که جسی مره چی جمتی خواستن؟ جوی دی جمتی خواستن اولا ام شانده که کردی بناوی ملت کرد چه باشوری کردستانی به چه روژاوای کردستانی به چه حرمی دیبن گو بکی او با شانده کردی بناوی ملت کرد دی کوش کاس بیده یا دی کنگرس دی چه دی اداره امریکی دا گو با آخوی بینجبونی پیشگریگ ملت کرد و پروژه کردی لپیشاو آمده بی یعنی وقتی که هر نه گفتگویا یاری کفتن نابهنه که سیاست مداری امریکی رو بکن پروژه که کردستانی یا پروژه که کردی آماده به حاضر به دا پیشکش بکن کاربن سر گفتگو بکن یعنی سر بینگه ها که شهر ثانی نه بینگه ها که مثلا پارتی که هات که ده آخفتنات که ده خوازی ها پارتی هات کن یا ده خوازی ها هیزه کید که اف چیفه که گلی که یعنی پیویستا لوبی عالمی گوتین آمدت بین هر تیم جی پروژه جموانا هر تیم جی بناوی دولت آخو کمار آخود آخفن ام مادام دولت آمد تونه یا ایرن گرک مناوی ملاتی کردن با آخفن اف چیفه که یا هری سرکای گو ام وی بکن طبعا ایرو تشتی گو ترامپ مثلا کرید هندروی امریکا دا طبعا خرابونه کرید هندروی پارتیا کومار دا از بهورت کن بده سالا و نی آبا کرن ناکوکی دنا برا امریکیا و گلک دولت ایدی چکرن دا ملتا دا چکر و نه حسانی به سراس کرن یعنی وکم ناکوکی دنا برا ملتا کرد حقا ملتا کرد قربانی دان دجه دا عشو حقا شر کرن دی پیشیا ناب دولتی دا جبونی به تروریسا هالین دی دنیای دا لگور مافی ملتا کرد لگور خوینا گور جاندن ترامپ رباوی ندا ام هیوی کن گو بایدن و چعبنیری میزینه به چه قاسی کرده قربانی دا بس لبه درجه که دوی شان دا کردی یا گو هره تکلیا دکه بده خویا کرن چه کوچکا سپیره به چه زی بیزارتا در ور وی پنتاگون رو به ای وقتی آخرتن بی کرن بده خویا کرن هرتن به چه قربانی کرده دا یا و ام لگور وی قربانی ام دا خوازی ام ملت کرد ام پیشکش بکرد ورزن اد باورت کم او یک جوا خاله سرکه گرک باشور کردستانی وک اداره البرسر بسکنی روژاوای کردستانی گرک سروی خالی بسکنی و روژاوای کردستانی به طیبت ایرو جنها و گرک کار بکه داشانده که بناوی ملتی کرده بله بله دکتر طبعا واجه سرنج تا بحث جیم جیوری کرد جیم جیوری مسئول بادکا روژاوای کردستانی باقر روشالات سوریه بو حتی سوریه بگشتی امریکا طبعا جیم جیوری گلک جاران محلل چاودیر تومد باردکن کو هنه که برجواندیا ترکیه ده پارزه اوی جی دش کار برده و که ویزانی چاوا از بارم دست کار بردن اوی هفدن بو دیگل چونه ترامپ بو یاریا گولفل جورجیا نوسا هنه پیش حتی نها تود بینی چاوا یگلو و حتی چند او بخوشی گوهردن که دراماتیکیا کنکریتیه لسیاست امریکا لیوی دوره که به طیبت و اولا جیمز جفری خوشید زانی و ناکو کی نگلی که موزن ده نابراوی و نابرا اداره یعنی ریبریا بایدن ده بی خلقاندن بی درکتن یعنی ده بی بلکی خوشید سرسکنی وقتی گو بایدن پیشه بشکره دی جارا یعنی رخنا ترکیه کر و سیاستا ترکیه دندروی حرما رجلاتی نابین ده کر و جیمز جفری ام دزانیم گوه که برینها بالوزی امریکی بول الانقرا رولا که گلی که مزر تکیلی وینا به حکومتا ترکیه را گلی خورتن یعنی راست د دا خویا کرن جانا پیشگرتیا روژاوای کردستان کر یا چین یعنی باشوری کردستان کر بس د بنگه خدا به گل هر تمش کې بالانس اتر کی سر سر دست بو او نه طبعا از لینا میزن مو که انسان کی مثلا پارتیا کومار بو افتش کی دی بس وک یک جی ریکوریا ترامپ از میزنم انه اوینات زانی بو و یعنی بریگو مثلا بیت ادارات بایدن وینا ری هلینی او خدا علی جبر گوی ناکو گیدر کمن از بهور دکم و یه گواره یعنی گل بیرو بیرو بهواری اداره نو یعنی رهبری نو به و بهتر پاراستنا ملت کرد وید پیشکش بکه او برچعبه بستینه او تشتی گو جیمز جیفری کیا ش یعنی خرابونی گو کرنه گو نه جیمز جیفری بانه از باور دکم ایرو رجلاتی کرد یعنی رجاوای کردستان گرک فدرالی که بانه گرک هیزا کرد ایرو گرک یعنی هیزا که خورد بانه ده تکیه گوش بانی رجاوای سوری که کرن یعنی پیش رجا سوری که کرن از باور دکم جیفری گلک خرابون بله دکتور بله که که درچه طبعا روشحالاتی نواراستی چر یعنی یکی رو مباز بکنید بتایبتی سوریا عراق ایران او ترکیه کردستان به کردستان گوره به دو پارچه کردستان که خوان دی فاکتون اکیونه چارچوی امرو شالات نواراستا چراوا که واتا بهاتون اداره کینوی لامریکا لکوچکیس بی که تیگیشنی که منطقی واقعه بو کشی کرد حتی جیم جیفری که سرنجی زور زور چاوزیران سر بو که
بشویکی بلانانات عامل ناکا لگر روشه که با تیبتی لسر روشاوی کردستان بود نمونه او دستی لکار کشاوتا و که دکتر محمد عثمان علی خوی باش زانی و که دست کار نکشتا و درد کری لیشه که لبروه ایشه که به دلی اداره ایستای کشکی سپینا به که آتان پیش آتان چون لگده دیتا و بله طبعا اما کاملک رقمان هی با اشکردن یعنی درفتی اشکردنی دیپلماسی کردستان با گیشتن با او خواستکانی خوی با تایبتی هرمی کردستان لسردمی اداره بایدن و دیموکراتکان درفتک فراوانتره و اما باشتر اتوانین خوب خو گنجاندن بکنین لچ کاملک رو اما اتوانین یکم مسئله شتێک هەیە لە سیاسەتی بایدن کە جەختی لێ ئەکاتەوە پێ ئەو پێ ئەڵێ هاوپەیمانە مەحەلیەکانی ئێمە یاخود هاوپەیمانە بابڵێن خۆجێییەکان کە مەبەستی لە غەیرە دەوڵەتەکانە کە ئێمە بەشێکین لە هاوپەیمانەکانی نە هاوپەیمانە خۆجێییەکانی ئەمریکا لە سەردەمی دۆنالد ترامپ ئەم هاوپەیمانە خۆجێییانە لە ئانوساتدا بوون بۆ ئەوەی لە دەستی بداوە بە تویتێک لە تویتەرەوە ئەم هاوپەیمانانەی بەجێ ئەهێشت بەڵام لە سیاسەتی جۆ بایدن ئەڵێ ئێمە بەهێزکردنی هاوپەیمانە خۆجێ یەکانمان وەجێ کردنەوەیان لە ناو ستراتیژی ئەمریکا بۆ ڕووبەڕووبوونەوەی تیرۆر کە گرنگە تەمان سیاسەتی ئەمریکا بۆ ڕووبەڕووبوونەوەی تیرۆر سیاسەتێکی نەگۆڕاوە سیاسەتێکی درێژخایەنە و ئەم ستراتیژیە درێژخایەنە ئەگەر کە ئێمە بەشێک ئەبینتیایدا وەک هاوپەیمانێکی خۆجێیی دەرفەتێکی زۆر گرنگە بۆ ئیشکردنی هەرێمی کوردستان لەسەر ئەم خاڵە چونکە لە ڕابردوو ئەمریکا ئەزموی هەیە کە ئێمە توانیمانە لەم ڕۆوە سەرکەوتنی گەورە تۆمار بکەین و توانیمانە هێزی داعشکە عێراق بەو گەورەیەی خۆی مەسەل لە بەرامبەری چۆکی دادا بەڵام ئێمە بە هاوپەیمانی ئەمریکا و بە هاوکاری ئەمریکا توانیمان سەرکەوتن تۆمار بکەین خاڵێکی تر مەسلەی ڕوانگەی ئەوانە بۆ دیموکراتیزەکردنی ناوخۆی دەوڵەتەکان دکتۆر باسی مەسلەیەکی زۆر گرنگی کرد کە نوێنەری ئەمریکا بۆ کاروباری ڕۆژاوای کوردستان یاخود باکووری سووریا متعاتیف بووە لەگەڵ تورکیا و ئەمە قسە لەسەر ئەمە هەیە کە هەنگاوەکانی ئەو بیری لەوە ئەکردەوە لە کوێ بەرژاوەندی تورکیا بپارێزێ یان نەیپارێزێ بۆ چونکە ڕوانگەی ترەمپ ڕوانگەیەکی ئابووری بوو و تەنانەت جەنابەت بیستمان لە یەک لەو کەسانەی کە ئێوە چاوپێککەوتنتان لەگەڵ ئەکرد پێش ئەم چاوپێککەوتنە کە یەکێک لەوانە ئەیوت ترەمپ هۆتێلی لە تورکیا دروست ئەکرد لەبری بەهاکانی ئەمریکا لە تورکیا گرنگی پێبدا کە دیموکراسی و مافی مرۆڤ ئەوانەیە کەواتە ئەم گرنگیدانە بە دیموکراتی و بە مافی مرۆڤ پێمان ئەڵێ کە ئەمریکا ڕێگرە لەوەی دەوڵەتێک لە عێراق بێتە سەرکار نکولی لە مافی پێکهاتەکانی عێراق بکا و بیەوێ دەستور پێشێل بکا و بیەوێ حساب بۆ دەستور نەکا کە بینیمان لە سەردەمی ترامپ هێز جوڵێنراوە دەستور بە هەموو شەوەیەک تەعتیل کرا و ئەوەی کە لە دەستوری عێراقی حرام بوو بکرێ بەرامبەر بە خەڵکی کوردستان کرا و ئەمریکا وەک متەفەرجێک وەک تەماشاچیەک تەماشای ئەم بابەتەی کرد کە بە بڕوای من ئەمە بە ئاسانی تێنە ئەپەڕی ئەگەر ئەمریکا گرنگی بە بەهاکانی خۆی بدایە چونکە ئێمە زانین عێراق بەهاتنی بایدن بەنەمانی ئیدارەی ترەمپ ئیدی ئەو وڵاتانەی ناوچەکە کە چاویان بەردەوام لە کورد سۆر دەکرد بەردەوام تۆمەحیانەوە بوو کە کورد نەبێتە خاوەن ساتۆ خاوەن دیفاکتۆ مافەکانی خۆی بەدەست بێنێ ئیدی ئەو وڵاتانە هیچ ئومێدێکیان بۆ نامێنێ ئەم وڵاتانە ئیدی لە سەردەمی ئیدارەکانی ئیدارەی دیموکراتی پێشوو دوو ئیدارە یەک لە دوای یەک ئەم وڵاتانە سەرۆکەکانی ئەم وڵاتانە ناچار بوون کورسیەکانی خۆیان بپارێزن ئەمە بینین یعنی سەرۆکانی ئەم وڵاتانە بە لەلایەن گەلەکانی خۆیانەوە ئیتاحە کران و نەمان ولابران و ئەمریکاش پشتیوانی گەلەکانیانی کرد لە میسر بینیمان لە یەمن بینیمان لە تونس بینیمان لە سووریا بینیمان و لە هەنێک وڵاتی تر بینیمان گۆڕانکاری جزئی ڕوویدا و بەڵام گرنگ بە نیسبەت ئێمەوە بەڕاستی گرنگ نییە ئەم وڵاتانە تا چەند دیموکراتی یا دیموکراتی نین وڵاتەکانی کە هاوپەیمانی ئەمریکا گرنگ ئەوەیە لە ناو ستراتیژی ئەمریکا بە تایبەتی کە ستراتیژی ڕووبەڕووبوونەوەی تیرۆرە ئێمە پێگەمان هەیە و پێگەم ئەم پێگەیمان پارێزرا و ئەبێ وەک شەریکێک وەک هاوپەیمانێک نەک وەک ئەوەی کە ئێمە لە کاتی شەڕ شەرکەری باشین بەڵام کە شەڕ نەما ئیدی زۆر ئاسایی جێمان بێڵن و بماندنەوە عێراقش بیکەن بەڵێ دکتۆر جێگە سەرنج بۆ قسە ڕێگەم بامن یەک مەسەلە هەیە تەواوی کەم گەرم کە بەڵێ ویستم بڵێم ئێمە ڕوانگەیەکی تری بایدن ئەمەیە کە پێمانەڵێ ئەڵێ عێراق لەلایەن یەک پێک هاتەوە ناچێ بەڕێوە و هەر سڵتەیەک لە عێراق بێتە سەردەسەڵات ئەگەر
پێکهاتەکان بتەوازوونی تیانەبێ بە ئاسانی پێکهاتەیەک لە پێکهاتەکانی عراق ئەبێ بە چەوسێنەری ئەوانی دی هەر بۆیە لە ساڵی 2007 ئەوانە کاتێکە لە سینات بوو بە پێشنیاری دابشکردنی عراقی کرد بۆ سێ هەرێم ئەمە ڕوانگەیەکی ڕاست و ڕەوانە بۆ هەبوونی ئیستقلالمە پرسیارێک بۆ تۆ دواتر بیرۆکەی بایدن تابەت مە بەسمە بچمە لای دکتۆر بەڵێ دکتۆر محمود عباس دکتۆر طبعاً کورد لە دەڤەرێ تۆ زانی پەیوەندیên کوردان دیگە لە ئەمریکا بەتایبەتی لە ساڵی نوتان دەست پێ کرد دەما سەرهەڵدانە کوردستانی چێ بووی بدەست پێشخەریا فەرانسا فەرانسا میتران بریارا 1688 لە جەبات ئەولەکاریات کە تەبەندی کردن جاریێ شیوندا بریتانیا ئەمریکا پەیوەندیên ئەمریکا دیگە لە هەرێما کوردستانی دەست پێ کردن پەیوەندیەکێن گرنگ و بەهێز بووم تایبەتیجی پشتی 2003یان گەلو طبعاً تو زانی شەڕی دژی تیرۆرێژی کوردان باندوریەکی سەرەکی هەبوو لە تێشکاندنە داعشێ تو نابینی گەلو نها کورد بوونە بەشێکی ستراتیجی ئەمریکا ئان هێشێک و تەکتیکێکن ئەمریکا هەر وەختێکی دەبێ بۆ قەبکار بینە وەکە گۆجار نامت بێژین گەلک جارم بێژین ڕاستە کورد خەلەکە هەری کێمە چارچۆڤە تێکلیە ناودەولەتی دە درۆژلاتی ناوین دەڕاستەش بەر بۆ دەولەت ئامەتونەیەش بەر بۆ هێز ئاماگەلەکی هێز ڕمیاری نەسەر هەڤە بەس وەکە بۆ کارێک و کوردا کری سەر بۆ هێزا کورد ڕمیاری نەسەر هەڤەش کێ تشتێک گۆکردنە دواری تروری دژە تروری سێدا دێ تشتێک گۆ ئاریکاری بە ئەوروپا ڕەکریە بە ئەمریکا ڕەکریە بدەنە دەولەتا تمام ڕەکریە چلو ئەڤ داعش هێرماند و هلاند سەر ساحێ ئەس باوەڕ دەکەم دەولەت ئیرۆ دە دنیای دەنینە گۆ رێز و ئیحترامیش مڵەتی کورد ڕناکێ و هێزا کورد ڕناکێ ئەس نومینەکێشتەر لێ دێبێژم بەری نها بەری شەڕی تروری ئەس کارم بێژم حەتا بەری 2014 یانی وەختێک گۆ هەنە کاژمت پرسیل ئەمریکا تشکوی دێمت گۆشت کوردستانی مە گەلەک جارات پرسین کوردستان کووە چییە چاوایە یانی گەلەک جارا پرسێ ولۆ نەزانی بوون دەدانە خویاکردن ها وەختێک گۆ ئاغلەبێ جارا گۆژمت پرسن دەبیماتشکوی ئەدبێش کوردستانی دەبێژین بیماتشکی جە پارچەی دەمەکە گۆ دیرۆکا کوردی هاتیە کە تێمی ژۆکێ وادا ینی پیشگرێکا مەڵەتی کورد نازکردنە زانینە یەکێوکە ترامپ وەختێک گۆ دەستپێ کە دەنەزانی بوو ئەو دەڕۆژێک گۆ لەشکەری خۆکشان دی ڕۆژاوای کوردستانیدا پشتی وێنا استراتیژی و اینە هات ژێرەش ڕۆڤەکردن ودانە خویاکردن گۆ بەڵکی وەختێک هەم چابنێر بکن وەختێک گۆ چلۆ پشتی وێنارە تێکلی ئەو پرسێ جۆرنالیستە ژێر هاتەکردن هینێکی سەر دیرۆکە مەڵەتی کورد ئاخر دەمەکۆش ژێر هاتە گۆتن تەیبەت وەختێک گۆ سەرۆکی ئەمریکی یەکی گۆ نەزانی بوو و هات ژێر هاتە ئاخرتن دەمەکە گۆ هەمێ ڕێڤەبەریە گۆ هندروێ ئەمریکادا چش کۆچکا سپی بگرە حتا پنتاگۆن یا وزارەتا دەر و حتا ئەوروپی بەرینها بەری نازانی بوون دەمەکە گۆ ئیرۆ کورد بڕاستی خەلەکە کە گرانە هندرودا لێکا حتا چ قاسی ئەمکارن وێ قزنجیە ژوێ خەلەکێ بکن بێدا ئەویا هاری سەر دکتۆر دەمێ من زۆر کێمە دەخوازم سەرنجاتا لە دورڤەیەکی وەرگرم گەلۆ تۆ نابینێدی سەردەمێ فەلسەفە ترامپیزم ئیدی فەلسەفە ترامپ سیاسەتاوی لە سەرڕاستی دنیای سیاسەتێکی شەعبەی بداوی هات دیناتە ئیدی تۆ نابینی کۆ سیاسەت بۆ خوادیێ وێ ڕاستەقینە زڤری ڤێ کەسێکی سیاسی بیت کۆ فیعلەن سیاسەتێ بگەیت علی کی دی وقتم هول میزین دی سیاست اخلاق تی دتنه دا میر وجدان تی دتنه بر جوان دینه یعنی امریکا دی سر بر جوان دی ان ها وقت کو پشگرتیا ملت کورد بکش بر گو بر جوان دی اوی ولت خوازی از میزین ان وی سیاست راستی بک راستی استراتیجی امریکی کلاسیکی یا گو فعلا اذا نک حوال و دجمنا جا فرق کې ترامپ سیاست دې د دغه هر دو سالي تالي د بتيبت جموینا فرق نه بو جموینا یعنی دجمنو فرق نه بو لکودي قزنجیا بیا لکودي برجوادیه اکونومیکی امریکی ها او یا پیشکې شحت ته تدمیزینی لوازی خصه نه دولت اروپی ده نه کناکو کې نه دولت اروپی ده نه لبن سر نه جبر ولوش کې تدمیزینی سریوکا امي سریوکا المانیا یا یک امین بو بری حمکسی یعنی سلاوج بایدن رشیان دی جبر گو چقاسی ايش كتيلو لبيدي ملاتي مي كرد على قيم جو اوروبانين ايرو كهيزا كرد كملاتي كرد بيشروج يا ملاتي ما تشقاسي وي لبيدي اف سياستها وي ياغو ديموكرات بماشينن وي تشقازي في دي بي قزنجي بدنا ملاتي كرد از باور دكم يعني وي غلغاوي باش بين اويتن يعني از دور نابي نو حتى دي سافغرين او بروجي بلي بلي دكتور بلي جالي سباس طبعا كاك درشات لە عێراقە خۆ دەزانی دوای 2003 دەستورێک هات ئەم دەستورە لەسەر سێ بنەمای سەرەکی دامەزرا تەوافق و تەوازن و شەراکەت طبعاً زۆرینەی سیاسی شیعەکان لە پەرلەمانی عێراق دژی دوو پێکهاتەی تر بەکارهێنان تا ئێستاش لەگەل بێ عێراق سەقامگیر نەبووە پێت وایە بایدن پرۆژەی تەقسیمکردنی عێراق فعلەن پراکتیزە بکات
خوي هر است العراق سنة كان عراق اواني كاكاتي خوي زور دجي فيدرالي فيدراليزم وزور دجي او بن كعراق بكري بهريم استا خوي ان حراكي كو جمجولي كي زور غوريان هي بو اويكا هريم يك بو خوي ان دروز بكن جناوي هريم سنيه يعني هر هريم كي ترا استا لناو اوان كومالك هيز ايش بو اما كان و بشتيواني كي شعبي شي هي ام بابته بالرواي من ام بابته اگر جدي بن او هيزانه وا اگر لا للايان خلقي تروا بوتشال نكري تو هولا كيان بدل نيائي لسردمي بايدن زور بباشي اتوانن ام بابتا بير نكايو چونك اس العراق براسي في زالتي الراستقين بونينيه يعني اما قال الروي زانستي شوا سيستمي سياسي العراق خلب سنجينين ناتوانين بلين العراق في زالتي الراستقين هي العراق دولتك هي لقل هريمك وام هريما بجورك لجوركان لجير هيمني قانوني عراق يعني لا هبوني هري مكان ودا بجبوني عراق بو فيدرالية الراسقينة او هيك عراق دا بش بكري بكوملك هريمة هر هريمك دا صلاتي خوي هبي وبهموش انا حكومتك ياخد دولتك اتحاديا هبي كتياي دا بش دار بن وك اويك اسال امريكا هيا بلام بدل نيائي اگر سياسي كان عراق وبتايبتي طبعا كرد لو مساله يكلاي بو تو يعني بشتيواني همو جوره هولك اكاد بو دروس كرني هريم نيل العراق واما عيب شنيه اما دستوريه واما ما في كدستور بخلق عراق وب ترانات بباريس غاكاني شي داو باريس غاكاني دروي هريم كردستان كهولي لم شو يبدا كرد هريم كردستان بشتيواني ام بابته وبدل نيائي بايدن بيشتري الرؤية بو أنبابته هبوه وإيستا دواي أو فشليك حكومتي عراقي هنايتي للرابر دوا دولة العراق أو شكستيك هنايتي بوها مداهاتي وهي إيستا فرد أكابو في داني موتا بدل نيائي الرؤية بايدن ونزيكاني بايدن والرؤية بابرين كاركتر سياسي كاني أمريكا قشتوتا آسيكي وهاكا جخد لسر أنبابته بكناوه بلقاد نشاط زورت باسي مسيري وازاكيك مزان شون دبه او عراقی که قرار بود به نمونه دموکراسی بله سپاس کردم شاد طبعا ایسا جو بایدن پیشتر سیناتور بوده ایسا سرو کماری امریکا ها لطاریخ امریکا زور ترین دنگی به دسته نوا لکنگیریس امریکا زورین دموکراتن باب زانی چی دکت برای ایسا درشان نمک ما مصای زانین گیو چاف دری سیاسی لشار زور لسلیمانی دکتر محمود عباس سیاسان مدار لتکساس لامریکا دیل میا گلی که سپاس بوده دم باش خیر خوشیده زور سپاس، زور سپاس شما.